ئەو بابەتی کە باس کرد بەشی بە ئاگا و بێ ئاگای مێشک زۆر جوان بوو کە جەختت لەسەری کردەوە، هەمان ئەوەیە کە لە بابەتی دەروونزانین دەیخینین، تیۆرەکانی فرۆید. بالضبط. و هەروەها ئەو بابەتەی کە باسشت کرد کە گوتت بۆ نمونە فێربوونی ئۆتۆمبیل و ئەو شتانە ڕێک دەبتە بابەتێکی ڕۆتینیات، یانی ها زۆر دەبتە ڕۆتینیات، دەقی پێوە دەگری، لەمەو دوات وا دەکەی. ئەگەر بینی نەرێنی بستە ناو مێشکت، یەک ڕاست ئەوە ئیشی لەسەر دەکا، ئەو ئەتوو بەرمەجەی دەکەی، مێشکی خۆت بەرمەجە دەکەی. بەڵام ئەگەر بێت و شتی باشی تێکەی، ئێستا یەک لە خزمەکانی خۆمان پۆلی 12 بوو، هاتە لای من گوتی مامۆستا بە جدی ئەمە زۆر حەزم لێ دەرەجە بینم، نمرەکی بەرز بینم، بەڵام ناتوانم. دەمگوت لۆ ناتوانی؟ لەگو لەبەرەوەی زۆر کەس پێم دەڵێن، دەڵێن قودرەت و توانای تو ئەوەندە نییە، خزم و کەسە نزیکەکانم. ئەها خزم و کەسە نزیکەکان، کەواتە ئەوان دێن بە تو دەڵێن ناتوانی، ئەتوو دەرەجەت پێ نایە. یعنی خۆت هەموو ئینسانە قودرەتی هەیە، هەموو ئینسانێک توانای هەیە، بەڵام چونکە لەبەرەوەی بەرمەجە دەکرێت لەلایەن خەڵکانێکەوە، ناخود لە ناو ناخود ئاگات ئیشی لەسە دەکەن، وەری دەگری، تەواو ئیترە تو دنیا لەبەر چاوی ڕەش دەبی، ئەوەندە بە بێزاریەوە دەخینی، ئەوەندە خولقت لە خیندن نامینێ. ئەوە لە بواری خیندن، جا بۆ هەر ئامانجێکی دیکە ئەوە دروستە. وەختە کە تو دەتەوێت سەرکەوتوو بی، زۆر گرینگە گوێ بە قسەی ئینسانەکان نەدەی، چونکە کەسێک ئەگەر هات بیری نەرێنی بیری ئەرێنی خستە ناو مێشکتەوە، سەر و سەرچاوم گوێی بۆ ڕادەگرم، ئەسڵەن پێشم خۆشە، تەشجیع دەبم، هانم دەدا. بەڵام کەسێک بزانم کە دێتن ئیش لەسەرەوە دەکا کە دەیەوێ ئەمن با بڵێن لە کەسایەتی و بەهای من بینتە خوارێ، بڵێتە من ئەتو ناتوانی و ئەتو ئاوانی ئەتو ئاوانی، ئەوە وا لێ دەکات و سارد بیەوە لە بابەتەکە، کە سارد بیەوە ناتوانی بگەی بە ئامانجەکە، بۆیە نائومێدی ڕوت تێ دەکا. باشە جا خۆ لە قورئانیشدا هاتووە، زۆر جار لە قورئاندا مەسەلەن تێبینیم کە لە چەند ئاەتێکی دەڵێ واصبر على ما يقولون، ها جەخت لە قسەی خەڵکی دەکاتەوە. یعنی چی؟ یعنی ئارام بگرن لەسەر قسەی خەڵکی. قسەی خەڵکی نابی ئەوەندە کاریگەری تێبکا، تەسیری تێبکا. خوای گەورە بۆ جەخت لەسەرەوەی دەکاتەوە کە دەڵێ ئارام بگرن؟ لەبەرەوەی کە ئارامگرتن یەکێکە لەو بابەتانەی کە دەتگەیەنیتن بەرەو ئامانجەکە. نابی ئینسان ئەوەندە پەلە پروزەی بکاتن بکەوتە ناو واقعێک خۆشی نەزانی سەری لێ بشێوێ، نەزانی بەرەو کوێ دەڕوا. ئارام گرتن تەنانەت لە لای خوای گەورە خۆشەویستیشت دەکا. بە بەڵگەی ئەو ئایەتەی خوای گەورە دەفەرمی چی؟ والله يحب الصابرين. خوای گەورە ئارامگرانی خۆش دەوێ. جا ئەوە یەکێکە لەو خاڵانەی کە لە بابەتی ئەوەی کە بیرکردنەوەی ئینسانەکە زۆر گرینگە لەسەوەی خەڵکەک ئەو ژینگەی دەوروبەرەی کە تێیدای ژینگەکت بۆ دروست کرایە، ئیتر بە هەموو لایەکەوە دەیانەوێ ئەتوو شکست بخۆی، بۆیە نابی زۆر گوێ لەو قسانە ڕابگرن. لە کوێن دەربینیت بیرێکی نەرێنی بڵاو دەکرێتەوە، وازی لێبینە، دەستبەرداری ئەو شوێنە بە، هەر لە ئەو شوێنە دەست بەجێ بەجی بێڵە، چونکە ئەوە لە توانا و بەهای تو کەم دەکاتەوە.